نەتەوەیەتی هێزی تایبەت بە عەرەبی سوننە بە بیانووی پاراستنی ناوچە عەرەبیەکان پێک بهێنرێت. ئەندامێکی ئەنجومەنی نوێنەران و چالاکوانێکی مەدەنیش پێکهێنانی ئەو جۆرە گروپە چەکدارە لە دەرەوەی چوارچێوەی هێزە چەکدارە ڕەسمیەکان بە ناقانونی ناو دەبەن. تەشیریش دەکەنەوە دوای هەرەسهێنانی سوپای عێراق لە چەند شارێک هێزەکانی پێشمەرگا بە لێهاتووی و بەبێ جیاوازی سەرجەم پێکهاتەکانی ناوچەکانی کەرکووک و ناوچەکانی دیکەی مادەی 140 بە درێژایی زیاتر لە 1000 کیلۆمەتر پاراستووە. هەرچەندە پێشمەرگا سنوورەکانی کەرکووک دەپارێزێت و ڕێگری لە دزەکردن و هاتنەناوەوەی تیرۆرسان دەکات و هێزامنیەکانی ژاسایشی ناوشاری کەرکووک دەپارێزن، بەڵام بە بیانی پاراستنی گەڕەکە عەرەبنشینەکان بەشێک لە عەرەبەکانی کەرکووک داوای پێگەنانی هێزیشی تایبەتی عەرەبی دەکەن. ئەندامێکی ئەنجومەنی نوێنەرانی عێراقیش تاکید دەکاتەوە پێگەنانی هەر هێزێک لە دەرەوەی چوارچێوەی هێزە چەکدارە ڕەسمیەکان قانونی نییە. یاسا و دەستور هیچ لایەنێکی سیاسی، هیچ جیهەتێک بۆی نییە هێزی چەکداری دروست بکات بە هەر بیانوویەک بێت، ئەگەر هاتوو ئەو هێزە لە ژێر منظومەی دیفاعی نیشتیمانی نەبێت. بە نسبەت داواکەی ئەو لایەنە سیاسی کە داواکە هێزی چەکداری دروست کات لەسەر ئەوەی کە ئەوان بوونە بە هەدەف و بە ئامانج لەم شارە، ئێمە بۆوان ئەڵین و بە هەموو بینەرانیش تاکید دەکەین و کەشتیوانیە ڕۆژانی ڕابردوو لە تەقینەوەیەکە 23 شەهید ماندا لە منتەقەیەکی کوردنشین لە دەڕەکی ڕەحیماوە. لە ماوەکانی پێشتر تەقینەوە ڕفاندن هەبووە، تیرۆر هەبووە لەلایەن تیرۆرستانەوە، دژ بە نەتەوەی کورد و بۆ نەتەوەکان دیکەش بە هەمانشیەوە، واتا فەرق و جیاوازی نەبووە. بەڵام تەنزیمی قاعیدە و داعش دەیانەوێت ئارامی ئەم شارە تێک بدەن، فتنەیەک بنێنەوە لە نێو پێکهاتەکانی شاری کەرکوو و بەتایبەتی لە دوای ئەو شکستانەی کە ئێستا لە بەرەکانی شەڕا ڕووبەڕوویان بۆتەوە. هێزی پێشمەرگەی کوردستان سەر و ماڵی هاوڵاتی ئەم شاری پاراستووە بە سەر جەمنەتەوەکانەوە. دەستگا ئەمنیەکانی کەرکووک بە پۆلیس و بە ئاسایش کە لە برای ترکمانی تێدایە و عەرەبشی تێدایە و کلد و ئاشور هەموو ئەمانە بوونە بە لیژنەیەکی ئەمنی و پاراستنی ئەم شارە لە ئەستۆی هەمووانە بێ فەرق و جیاوازی. چالاکوانێکی کۆمەڵی مەدەنیش تاکید دەکاتەوە دۆخی ئەمنی کەرکووک پارێزراوە و پێشمەرگە و هێزامنیەکانی دیکە بەبێ جیاوازی سەرجەم پێکهاتەکانی کەرکووک دەپارێزن و پێویست ناکات گروپی چەکداری لەسەر بنەماینەتەوەی پێک بهێنرێت. بیرۆکەی دروستکردنی هێزێکی عەرەبی تایبەت بە سوننە بیرۆکەیەکی زۆر شۆڤینیانەیە و بە هیچ شێوەیە مایە قبوڵ نییە. لەبەر ئەوەی هەموو هێزە ئەمنیەکان لە کەرکووکە لەژێر ئیدارەی جەنابی پارێزگا و ئیدارەی ئەمنی شارەکە دەبێت و هێزی پێشمەرگەی کوردستانە کە ناوچەکانی پاراستووە بەپێی دەستوری عێراقی لەبەرەوەی هێزی پێشمەرگە بەشێکە لە منظومەی دیفاع لە خەڵکی عێراق. و ئەوەی ئەکرێ قسەی لەسەر بکەی ئەمەیە کە دروستکردنی هێزێکی سوننی دەکرێت لە ناوچەکانی حەویجە و ئەو ناوچانە بێت کە ئێستا هێزێکی تێرۆریستی وەکو داعش و خەڵکی کەرکووک و کوردستان ئەزموونێکی تاڵی لەگەڵ ئەمانە هەیە. لەبەرەوەی ئێمە بینیمان لە پێشووترا هێزەکانی دیجلە کە هاوکات بە پشتیوانی هێز گروپە سوننیەکان دروست کران چێچ کارەساتێکیان لەم سنورانە نایەوە. بۆیە بە هیچ شێوەیەک مایەی قبوڵ نییە دروستکردنی هێزێک لە کەرکووک بۆ پاڵپشتی لە پێکهاتەیەکی دیاری کراو. لەبەرەوەی ئەوە هێزە ئەمنیەکان و هێزی پێشمەرگەی کوردستانە ئەم ناوچانە ئاپارێزێ، نەک میلیشیا. لەگەڵ دەستپێکردنی پەلەمەرەکانی داعش پێشمەرگا لە ناوچەکانی مادەی 140 جێگیر کران و بە درێژایی زیاتر لە 1000 کیلۆمەتر بەرامبەر بە تیرۆرستان لە سەنگەردان بۆ پاراستنی دانیشتوانی و ناوچانەوە بێ جیاوازی. ئەویش دوای ئەوەی سوپای عێراق بەرامبەر بە تیرۆرستان هەرەسهێنا و بارەگەکانیان چۆڵ کرد و بەشێک لە چەک و تەقەمەنەکانیان کەوتە دەست داعش. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. بەپێی ئامارێکی لقی کەرکووکی وەزارەتی کۆچ و کۆچبەرانی عێراق تا ئێستا